دوای ئەوەی ڕۆژی 25 ئەیلولی ئەم ساڵ دیاریکرا بۆ ڕۆژی ئەنجامدانی ریفراندۆم لە هەرێمی کوردستان، ئەو پرسە هەرزوو کاردانەوەی وڵاتانی دراوسێ وڵاتانی زلهێزی جیهانی لێکەوتەوە. زۆربەی وڵاتانە داوایان لە کورد کرد پابەندی یەکپارچەیی خاچی عێراق بێ. ئەو داوایش لەو کاتەدایە زۆربەی وڵاتانە لە شەڕی داعش ھاوپەیمانی کوردستان بوون یا پەیوەندی ئابووری و بازرگانی بەهێزیان لەگەڵ هەرێمی کوردستان هەیە. چاودێرێکی سیاسی دەڵێت ئەو پرسە زیانی زۆری بۆ دیبلۆماسیەتی کوردی هەیە. ئێستا دەرکەوت ئەوە گورجێکی زۆر گەورە بە دیبلۆماسیەتی کورد کەوت کە بە خوێنی شەهیدان و بە ئەنفالی ئێزیدیان و بەو هەموو دەستکەوتانە بە بڕیارێکی وهابە هەڵداچوو. ینی وا چاکە زۆر ئاسایەگە لێش پشێماندنەوە ئەوجارە بەدی ڕاستەتەکی جوان بۆ ئەوی ئەو وەرەقەوە ئەو کارتەی ڕێفراندۆم و مافی چارەنووس نەسووتی. ڕێفراندۆمی کوردستان هەرتەنیا وڵاتانی دنیا نەیاری نین، لە نێو خۆی کوردستانیش بەشێک لەلایەنە سیاسەکان لەگەڵ ڕێفراندۆمێکی لەو شێوەیە نین، بەتایبەت بەهۆی پەکەوتنی پارلەمانی کوردستان و ئاڵۆزی دۆخی هەرێمی کوردستان. ئەو لایەنە سیاسیانە ئەنجامدانی ڕێفراندۆم بە شاردنەوەی کێشە سەرەکیەکان دەبینن. کەو ڕێفراندۆمێکی ئێستا بانگەشێ بۆکەن لە کاتی خۆی بەڕاستی کاتەکەی هەونیە لەبەر کۆمەڵە هۆکاری با بڵێن لەسەر ئاسی نێودەوڵەتی کە لەسەر ئاسی ناوچەکە کە تەرکیزی تاویە لەسەر مەسەلەی شەڕی داعشە و لەسەر ئاسی ناوخۆی خۆشمان کە کۆمەڵی گیریگرفتی یاسایی سیاسی ئابووریمان هەیە دەکرێت لەسەر ئەوانە قسە بکەن. ڕۆژی حوتی ئەو مانگە بەشێک لەلایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان کۆبوونەوە و ڕۆژی 25 ئەیلولیان وەک ڕۆژی ئەنجامدانی ڕێفراندۆم لە هەرێمی کوردستان دیاری کرد. لەو کۆبوونەوەش بڕیار لە پێکەینانی چەند لیژنێک درا بۆ سەرپەرۆشتیکردنی ریفراندۆم لە هەرێمی کوردستاندا. هاوکار عەبدوڕەحمان، کوردسات نیوز، هەولێر.